بەڵێ سڵاوتان لێبێت. چەند ماوەی 3 ڕۆژە کارمەندانی ژینگەپارێز لە ئیدارەی سۆران بایکۆتیان کردووە و زبڵ و خاشاک فڕێ نادەن. دیارە سەنتەری سۆران، کوچە و کۆڵانەکان، بازاڕ هەمووی پڕ بووە لە زبڵ و خاشاک. وەک ئەبینن ئەمە یەکێکە لەو دیمەنانەی نێو بازاڕی سۆران کە کۆڵانی پیرەژنانی پێ ئەڵێن. زبڵ و خاشاکێکی زۆر لێرە کۆبۆتەوە تاوەکو ئێستا فڕێ نەدراوە و بۆ ماوەی 3 ڕۆژ ئەبێتن کە بایکۆتیان کردووە. دیارە ئەمە سێیەم حاڵەتە لە ئەمساڵ کە دووبارە ئەبێتەوە بایکۆتی ژینگە پارێزان بەهۆی ئەوەی کە کۆمپانیای جێبەجێکار مووچە بە کارمەندانی ژینگە پارێز نادا، ئەمەش واکاتن کە ناوە ناوە بەم شێوەیە بایکۆت بکەن و زبڵ و خاشاک لە سەنتەری شار کۆببێتەوە. بەڕاستی سیمایەکی ناشرینی بە شار بەخشیوە ئەم کۆبوونەوەی زبڵ و خاشاکە کە ئەبێتە هۆی بڵاوبوونەوەی نەخۆشی و بۆنی ناخۆشی زۆر لە شار دروست کردووە. هەر کوچە و کۆڵانێک و بازاڕ ئەگەڕێیت هەمووی ئاوا بەم شێوەیە زبڵ و خاشاکی لێکەڵەکە بووە. ئەمە لە کاتێکدایە کە هەر یەک لەو دوکانانەی لە سەنتەری شار ئەبینیت مانگانە بڕی 10,000 دینار یاوە خود زیاتریان لێوەرەگیرێتن لەلایەن حکوومەتەوە، لەلایەن شارەوانیەوە بە ناوی فڕێدانی زبڵ و خاشاک. کەچی ئەمە بینی حاڵی شاری سۆرانە بەدەست زبڵ و خاشاک. هەر سەنتەری شاری سۆران نییە بەم شێوەیە بینی ناوە ناوە بایکۆتی ژینگە پارێزانی لێ ئەکەوێتەوە، بەڵکە بەشێک لە قەزا و ناحیەکانی ناوچەکەش بە هەمان شێوە ناوە ناوە بەم شێوەیە بایکۆتی ژینگە پارێزانی لێکەوێتەوە بەهۆی پێنەدانی مووچەکانیانەوە. دیارە لە ماوەی ڕابردوو کۆمپانیای جێبەجێکاریش گۆڕانکاری بەسەردا هاتووە، کۆمپانیایش تر لە ئێستادا ئەرکی پاککردنەوەی شار و شارۆچکەکانی داری سۆرانی گرتۆتە ئەستۆ، بەڵام ئەوەی لە واقیعدا ئەبینین تەنها گۆڕینی ناوە، لە واقیعدا فڕێدانی زبڵ و خاشاک و ئەو گرفتانەی کە لە پێشاندا کۆمپانیای پێشووتر هەیبوو، کۆمپانیای ئێستاش هەمان گرفتی هەیە. لە کاتی خۆیدا مووچە بە کارمەندانی ژینگەپارێز نادا. ئەو زانیاریانەی ئێمە هەمانە ماوەی 3 مانگە بێتن مووچە بە کارمەندانی ژینگەپارێز نەدراوە، بۆ ئێمەش وای کردووەکەوە بایکۆتی ژینگەپارێزانی لێ بکەوێتەوە و شار پڕ بێ لە زبڵ و خاشاک و بۆنی ناخۆش و سیمای ناشرین بە شاری سۆران ببەخشێ.